ئێمە ئەمانەوێ ئیش بۆ ئەوە کەین کە سیستمی پاشەکەوت نەهێڵین ئیتر لە کوردستان ئیشەکەین بۆ داڕشنی سیستمێکی نوێی موچە هەنگاوەکان بۆ خێرانین لەبەرەوەی کە چەند قۆناغێکی تر هەیە پێشەوەی بتوانین ئێمە لەسەر بنەمایەکی زانستی سیستمێکی نوێ دانەین نەک بە میزاجی من یان بە میزاجی کەسێکی تر یان وەزیرێکی تر ئەمانەوێ لەسەر بە بنەمایەکی زانستی سیستمێکی موچە دامەزرێنین دای ڕێژین کە هەم گونجاو بێ هەم لە ئاستی توانای ئێمە یابێ لە جێبەجێکردنی و ئەوەش پێیوەستە بە تاوکردنی پرۆسەی بایۆمەتری کە ئێستا بەشێکی زۆری پرۆسەی بایۆمەتری ئەمڕۆ تەواو بووە ئێستا لە قۆناغی تەدقیق و وردبینیاین و ئینشاڵا بتوانین لە ماوەیەکی نزیکە لە مانگی نوێی ئەم ساڵەوە بتوانین لەسەر ئەساسی قایمەی بایۆمەتری موچە بدەین بە موچەخۆری فەرمانبەرانی حکوومەت بە تایبەت ئەوانەی کەرتی مەدەنی کە تۆ زانیت کێت هەیە چەند وەرەگرن لە کوێن ئەنجا ئەتوانی بێی سیستمی میلاکاتی حکوومەت بگۆڕیت سیستمێکی میلاکت هەبێ کە گونجاو بێ بۆ ئەم سەردەمە سیستمێکی میلاک بێت کە بتوانێ وا لە حکوومەتەکەمان بکە ئەمڕۆ ئەرکەکانی خۆی جێبەجێ بکات بێگومان پیاچوونەوە و داڕشنی سیستمێکی نوێی موچەش بەشێکە لەو چاکسازیانەی کە ئێمە دەستمان بووی بەڵێ هیوابەخشە ئیشی لەسەراکەین دراسە یەکەین نامانەوێ شتێ بکەین کە غەڵەت بێ ئێمە لە ناچاریە بڕیاری پاشەکەوتی موچەماندا